ئامادەی ئاهەنگێک نان کە لە دینی ئیسلامدا نەهاتبێ. ئێمەی موسڵمان دوو جەژنمان هەیە، کورد بین یا عەرەب بین یا فارس بین یا تورک بین، هەر قەومییەتێک بین، ئوممەتی ئیسلام تەنها دوو جەژنی هەیە، جەژنی قوربان و جەژنی ڕەمەزان. هەر کەسێک خۆی بە موسڵمان بزانێ نابێ لەو دوو جێژنە زیاتر بە جەژنی دابنێت. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کاتێک کە چوو بۆ مەدینە و هیجرەتی کرد، سەیری کرد ئەهلی مەدینە لە دوو ڕۆژدا ئاهەنگ دەگێڕن، یەومی میهرەجان و یەومی نەورۆز. فەرمووی چین ئەم دوو ڕۆژانە؟ وتیان ئێمە ئەوە دوو جەژنی قەومایەتی خۆمانە، دوو جەژنی تایبەتی خۆمانە لە جاهیلیەتدا پێش ئەوەی کە موسڵمان بین ئاهەنگمان تێیدا دەگێڕا. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرمووی قد ابدلکم اللە بهما خیرا منهما، خوای گەورە بۆی بەدل کردوون بە خێرتر لەو دوو ڕۆژە، بە عید الفطر و عید الاضحی، جەژنی قوربان و جەژنی ڕەمەزان. نەیفەرموو قەیناکە ئێوە ئەو ئاهەنگەتان بە ئاهەنگی قەومی و نەتەوایەتی بێ و ئاهەنگی شەرعی و دینیشتان ئەوە نەورۆز و قوربان و ڕەمەزان بێ، نەخێر، فەرمووی ئێوەی موسوڵمان لەمەو دوا دوو جەژنتان هەیە. کەواتە ئینسانی موسوڵمان نابێ دڵی خۆی خۆش کا بە شتێک کە لە دینی خوادا نەهاتووە، نابێ بەشداری ئاهەنگێک کا کە خوای پەروەردگار لێی ڕازی نییە و بە تایبەتیش دەبینین ئەمڕۆ فارسەکان نەورۆز بە جەژنی خۆیان دەزانن. قبتیەکان نەورۆز بە جەژنی خۆیان دەزانن، فیرعەونیەکان نەورۆز بە جەژنی خۆیان دەزانن، هەر هەمووی دەڵێ هی منە، بەڵام لە ڕاستیدا هی هەچ کەسێک بێ هی ئەهلی ئیسلام نیە، ئینسانی موسڵمان نابێ دڵی خۆی بە شتێک خۆش کات کە خوای پەروەردگار ڕێگای پێ نەدابین. بەڕێزەکانم.